هەڵمەتی کوتانی بەرفراوان بە ڤاکسینی دژ بە کۆرۆنا لە نێو فەرمانگەکانی کەرکوک دەستی پێکرد. بەڕێوەبەرایەتی هاتوچۆی کەرکوکە یەکێکە لەو نۆ فەرمانگەی هەڵمەتی کوتانەکە بە شێوەی مەیدانی بۆ کوتانی کارمەندان و هاوڵاتیانیش دەستی پێکردووە. بە شێوەیەکی ئیجباری نییە، بەڵام هەرچەندە بڕیاریشە بە حوکمی ئەوەی مەوجەی چوارەمی کرۆنا بەڕێوەیە، لەبەر سەلامەتی هاوڵاتیان ئیختیاری هەر هاوڵاتیەک دێتە ناو بەڕێبەراتەکەمان ئەوەی تەلقیحی نەکردووە نەکوتراوە بە ئارەزووی خۆی لێرە مەفرەزەیەکی طبی و ئیسعاف و هەموو پێداویستیەکانی تەندروستی و دکتۆرەکان و لیژنەکە بەردەوامن هەموو شوێن و کەرەسەیەک و شتێکی ئەوەی لەسەر ئێمەی بە بۆیانمان دابین کردووە خۆشبەختانە ئیشەکان زۆر ئاسایی ئەڕوا و تەبعەن ئەمە لە نەتیجەیا بە سەلامەتی ئێمە و هاوڵاتیان دەگەڕێتەوە. پزیشکانی کەرکوک کە وەک تیمی گەڕۆک بۆ جێبەجێکردنی هەڵمەتەکە دەستنیشانکراون، ئاماژە بە گرنگی هەڵمەتە مەیدانییەکەیان دەکەن. ئێمە پێمان باشترە کە ڤاکسین وەربگرن، ئەم ڤاکسینەش جێگیرە لەلایەن مونەزەمەی سەحەی عالەمی و لەلایەن FDA ەوە. ئینجا ئێمە هاتوینە وەک یارمەتی بۆ هاوڵاتیان لە تیمی گەڕۆکمان دروست کردووە لە ناو بنکەی هاتوچۆی کەرکک یارمەتی هاوڵاتیانە دەین. گەر ئەعرازش دەرکەوت زۆر زۆر شتێکی کەمە و ئاسانە یانی شتێکی ئەوها نییە خەڵکیش ئەتوانێ بەس بە بەکارهێنانی ئەنالجسکێکی بەسیت وەک پاراستۆل ئەو ئەعرازانە لابەرێ لەسەر خۆی. دەبێت هاوڵاتیان ڤاکسینی کۆرۆنا وەربگرن لەبەر ئەوەی ئێمە ئێستا لە پێش هاتنی شەپۆلێکی نوێی کۆرۆناین کە ئەم شەپۆلیان زۆر زۆر بەهێزە بەدواداچوون و شتەکانی کە کراوە بۆ ناسراوە کە ئەم شەپۆلە خێرا بڵاوە بێتەوە و ئەو ئەعراز و شتانەشی توش ئەبن هاوڵاتیان لە شەپۆلەکانی تر زۆر زۆر بەهێزترە. نۆ تیمی سابت دانرا لە ناو دامودەزگا حکومییەکانە بۆ هەموو دامودەزگا حکومییەکان ئەگرێتەوە، کۆلێژەکان ئەگرێتەوە، یەک لەوانە ئەوە ئێمە دەست بەکار بووینە لە بەڕێوەبەرایەتی هاتوچۆی کەرکوک سەرجەم فەرمانبەرانکانیان ئەگرێتەوە و ئەو هاوڵاتیانەشی کەوا سەردانی هاتوچۆی کەرکوک ئەکەن کوتانی فاکسینمان داناوە. بەپێی نوێترین ئاماری تەندروستی کەرکوکیش 279211 کەس خۆیان بە ڤاکسینەکە لە کەرکوک کوتاوە، کەرکوک لە ڕیزی پێشەنگی ئەو پارێزگایانەدایە کە لەسەر ئاستی هەموو عێراق خۆیان بە ڤاکسینەکە کوتاوە و ڕێژەی کوتانیش بە ڤاکسینەکە 28% ی تێپەڕاندووە. عومەر غەریب، کوردسات نیوز، کەرکوک.